هەواڵی هێژە دەلال سلااو ڕێز هێویدارم هون حەمیدە خۆشیە دابن هەواڵن هێژە ئیرۆکە ئەم بەحسە مژارەکی گرنگ دکن ئەوژی گۆهۆرتنێک ئەنجی پیلانێک ji بۆی تەشکیلکردنا ئارتێشە نو یا سووریایە مرۆڤ دبینی ئەنجی بێناوی تێ بێهنا پیلانێکی فەڕەنسیان ئەمریکیان و احتیمالە ڕوژی دەناودابن تێکو لە شوونە ئارتێشە هەیەت و تەحریر الشام ئیدی ئارتێشێکی نو ئاوا ببە ji بۆی چێ ji بۆی کو هەیەت و تەحریر الشام بەڕاستی نەکارە ئارتێشێ ئاوا بکە جۆلانی بەخۆ نەکاری ئارتێشێ ئاوا بکە و ئەوژی دبە سەدەم کو پرزیرێکن پڕ مەزن ئاوا ببن نە عەلەوی نە کورد نە دروز و نە سونیên layîk û sîkular yani ya Almanî dikarin tatmîn bibin bi vî yekê. Eger ku artêşekî nû li ser bingehekî giştî ava nebe li ser bingehekî layîk, sîkular, Almanî ku bi çavekî li hemî Sûriyeyan binere ihtimala parçebûnê Sûriyeyê gelek zêde û parçebûna Sûriyeyê jî bêguman ji bo بەرژەوەندیە وڵاتین هەرێمێ و ji بۆی بەرژەوەندیە وڵاتێن سەردەست jî dest nada yani ev real polîtîka ez behsa nêrînê xwe nakim lê beriya ku biçim servan mijarana mijarek heye ez eger behs nekem nikarim berastî berdewam bikim ew jî ew e yani di demekî de mirov lê dinere qazanc û destkeftiyên bizava bizava Kurdî ya Bakurê Kurdistanê dibêjim yan jî bizava Ocalanî ka em navekî wisa lê bikin ku mirov lê dinere bi qasî zor û zehmetiyan bi qasî hinek kêmasiyan bi qasî hinek şikistên mezin di demên berê de yek ji wan e jî şerê xendeqê mirov lê dinere berastî ew hereket li hinek cihan destkeftiyên xwe diparêze destkeftiyên xwe pêş dike dikare minawereyan bike dikare dahênanan bike lê li Ewropayê em li wê hereketê dinerin û em li çalakiya wan dinerin berastî rezaletekî pir mezin e ka ez vîdyoyekî nîşanî we bidem piştre em berdewam bikin ka lê binerin ew vîdyo behsa çi dike yek deqe li kerema xwe na ew lê ew na lê ew yek deqe ew na belê ka ez ew bikim lê bixim لە هەر پارچەیەک پێویستە گەری لە گیان فیدایەتی هەموو پێکەوە دەڵێن دژی کوردستان دژی گەری لاو چیاکە بەێ وەدیت ئێدی لە ئەڵمانیایە فیستیڤالە کولتورە کوردیە لەوێ دەرێ چەند کەچک ئانینە چەند کوڕک ئانینە و جلێ گەلیلا لێکردە ژخۆ چەک نینە لێ ئەم بێژن چەکێن سمبۆلیک لە پشتێ خۆ گرێدانە ئانجی مەرمی وانە دشەوتینن ئەف چییە ئەف تەقلیدا شەوتاندنە چەکانە لە سولەیمانیەک و چەند مەه بەریانەها هات ئەنجامداین لەوێ دەرێ من ئەو ڤیدیۆ ji gelek kesan raşand
كسين دوست كسين دجمن كسين بعاقل كسين بعاقل براستي كسك نكاري جويك فام بك اف بريا اف تشتيني بيراما بريا يكدو سالان جاركي دني عيني بلكي عيني كس رابون شكرن اف بيلاف او مقبه قاشو مقبه گریلا پیروز دکن آنجی گریلا پیروز دکن گریلا برچی بزگی برچی دناو سرمایه دا دناو زحمتیه دا بلوجستیکه کی پر کم كل تونيل دا شر ذكرن قاشو قريلة مقدسة بيلافيويجي مقدسة و ريكلاما بيلافي مقب دكن از باورم مقبكي 6 متري او تشي كربون بلكي چند $1000 جي اللي تيدا خرج كرنا لي توليد ناري مقب ماركيكي تركيا ماركيكي تركيا و خوديان و ماركيجي كي دزاني او فاشيستان او مهابينا او عكبارتينا جخوا ماركيك انجي فيرماو احاليك و كومبانيايك و غريداهي دولتي نبي تشقاسي دكاري وقع الصالان مقابان شبك او حنك چينگني وانجي بناوي آلي گريوان ایدی لپارچین بتایبتی لپارچین دنی کردستان دا ایدی رابع بوند قلت نا او ما قبل روش عفات شده به حال بكي كسكي كو لباكور ما به لتركيا جيابه يعني دزاني ما قبل ماركيكا او تو لكوجي تقليدي ويتشي بكي قافا كو تريكلام كرتو الريكلاما في ماركي دكي او بريا چند سالا بو قافا كو قريلا مقدس بو حرت شتي ويجي مقدس بو بيلافي ويجي مقدس بو لإيرو توليدنري أو هافال عيني جروب عيني جماعات عيني بربرسيار شدكن وجارتين تشكين كو لسليمانية هادبون شوطاندن لمراسيمة كده لأوروبا لألمانيا تقليدي ويدك يعني تو معناك إخوة نينا شخوة أو تشك شوطاندنا سليمانية أو بروسيك بو دنافا قال لك بازار و دانستاندنين زحمة دا بيك هات آگاهين كو هري داوية كتنا دستي من يعني من كاريبو بكسكي را كو لفي مجاري بربر آگادارجي كو بكاريبو باخفم يعني اف مسألة شو بيش كتير جخوا يعني سياستك اوجلان هي دروشك زحمة دايا جغيني مناوريكي وسا چارەسەریەکی ونینە کارتێک دەستێوی دانینە دەمەکی درێژە لە سەرڤەیەکێ داخفە یعنی ئەو پرۆسەیە کو دەبێژن پرۆسەیە دیالۆگ ئۆجەلان دەست پێ کردیە تورکیا دەست پێ نەکردیە ئۆجەلان دەمەکی درێژە دەناوە زیندانێدا هەوڵ دەدا کادروێن دەوڵەتێ ئیقراع بکە کو هەگەر کو ئەو بمرێ ئەو لە زیندانێ بێ دەڕەوشەکی وسادا ئەو پەکەکە دکەوە دەستێکی نەخویایە و ئەوژی ژوەیەکێ بێزارە لە گۆڕمنجی حەقیوی هەیە و وسا بفکرێ يعني أفقك دكوا دستي بارزاني دكوا دستي إسرائيل دكوا دستي إيران دكوا دستي سوريا دكوا دستي أمريكا روسيا إذا نخويا وحركة نوصل ضمن حركة بروكسي نهادا نافا دروزين سوريا إذا براستي لنافا روشن بيرن وانداجي إيدي نارزايكي وسا هي جبو يكونها خويا دكاكو إسرائيل موچه پێشمەرگێن دروست دەدا تەمام موچە دەدات تشتێکی باش دکات دبەکو هەرکەس بێژە تشتێکی باشە لێ دەدەمێ پێشدا ئەو دروزانە چۆوە بکارتینێ یعنی هەر کەسێک خوا پەرە ژە ئالیەکی گرت ئەف کەس ئەف ئالی دبە پرۆکسی یعنی دبە کرێگرتە عسکەرێ کرێگرتە عسکەرێ بە پارە عسكري بپارەژی لە هەر وڵاتێکیدا مرۆڤ لێ دنەڕێ داویاوی شکستە داویاوی ماڵوێرانیە خۆلی سەریە بێجە کی دەبە بلا بەبە ئەو باشە ئانجی خراپە گرێدایی وێنینە گرێدایی استراتیژیە لۆماژی ئۆجەلان کاری بۆ هەری داویە کادرێن نێزی دەوڵەت باخچەلی ئەقنا بکە ئەو دەوڵەت باخچەلیژی بانگەوازیەکی وەساکرا ئەو پرۆسە دەست پێکرد حتاکو گەشتە ئاستێکی کو کی پێشیەکی پێنگاوان باوێژە ئێدی لە جڤینە
لجوینێکی دام کو ئەدڤۆکاتی ئۆجلانژی لەورە هەیەتا ئیمرالی لەورە میت لەورە ئیدی گوتوبێژێکی وسا تێکردن و لە کو ئەو چەک بێن شەوتاندن چوا بشەوتینن کی ڕسمێوان و فلیمێوان و پەخشێوان بگرێ ئەو پەخش زندی بێ ئانژی نەزندی بێ کی بڵاو بکە هەر کەس هەم قەندی شەرتێ خۆ فەرز دکا هەمژی دەولەت شەرتێ خۆ فەرز دکا دەداویەدا ئیدی فۆرمیلەیەکی وسا دەبینن و تشتێکی کارێکی سمبۆلیک بێکردن شبووی و دەولەت لە بۆشێ دەرنەکەوێت دەولەت ڤاڵا دەرنەکەوێت و بەوی ڕەنگی مرۆڤ لێت نەڕێ لە شکەفتە جاسانەدا تشتێکی وسا چێ دەبە ئێنەها لە ئەوروپای تەقلیدکردنە vێیەکێ لە بۆخما ئەس باوەڕەم لە بۆخمەی ئەڵمانیای تەقلیدکردنە vێیەکێ چ معنایوی هەیە ئەو تشتێکی تەکتیکی سمبۆلیکە ji bo ku dewlet bibêje em dixwazin alîgirên xwe an jî dewlet an jî kadrên dinê an jî kesên narazî îqna bikin hûn pêngavekî bavêjin PKK jî dibêje ez pêngavekî wisa navêjim lê ez dikarim pêngavekî wisa bavêjim êniha heta du meqebê pêlav û gorê û şûtikê girîla jî muqeddes bû îro tu çima diçî li eynî cê eynî kadir eynî qafa diçe wî tiştî teqlîd dike ئەو چ ڕەزاڵەتەکە یانی تو چۆ دکاری vێیەکەی بە ئینسانان بدەی فامکردن ئەو تشتێک بوو و من خواست بەوەرا پارڤە بکەم یا دووەمین هەواڵێن هێژە مەسەلەیەکی جددیتر هەیە ئەس دەخوازم لەسەر vێیەکێژی نێرینێ خۆ بینم سەر زمان ئەو چییە ئەو ژی ئەوە کو لە سووریایەدا خویا دکا پێنگاوێن نو تێن ئاڤیتن و ئەو پێنگاوژی بەڕاستی خویا دکا یەک دقا کە ئەزوی ئەو بکەم بزانم ڤیدیۆیەکی نو بینم سەر ئەکرانەوە بەێ ئەو ڤیدیۆ من ئانی سەر ئەکرانەوە دەستپێکێکە ئەم هەنێکی عەرەبیە لێ هەنێکی ئەم گۆدار بکەن پشتیوێ ئەمێ لەسەر vێیەکێژێ بەعافن و ئارتێشە سووریا یعنی چ پیلانێک لە بنڤە ji بۆی ئاواکردنا ئارتێشە سووریایە هەیە دەدەمێ پێشدا مناف طلاس خيار جيد كقائد للمجلس العسكري. مناف طلاس مدعوم من فرنسا ودول أخرى. مناف طلاس يمكن أن يقود مرحلة انتقالية وغير ذلك من هذه الأخبار التي كانت كموج البحر تعلو وتختفي من جديد. هكذا حتى سقط النظام ولم يكن البديل كما رأينا. ليخرج علينا طلاس قبل ساعات بمحاضرة في معهد للعلوم السياسية في باريس أثارت جدلا كبيرا. طلاس أعرب عن أمنياته بدخول الرئيس الشرعي إلى الدولة وليس السلطة فقط، معتبرا أن الإشكال اليوم هو بطريقة الدخول مع وجود الصراعات الإقليمية القادمة. بحسب مناف طلاس الثورة انتهت عام 2012 مع تشكيل المجلس الوطني وارتباطه بالمعادلات الدولية، وسوريا عمرها 7000 عام ولا يبنيها بشار الأسد ولا أحمد الشرع، كما نفى منافسته على السلطة كونها لا تعنيه ولا يطلبها بحسب قوله. مناف طلاس قال خلال المحاضرة إن لتركيا دور كبير في إسقاط نظام بشار الأسد، وأن سوريا بحاجة لتوحيد البندقية وجعلها وطنية بعدما كانت مأجورة لأجندات خارجية بحسب تعبيره. أعرب أيضا عن الحاجة لجيش وطني حقيقي بعقيدة علمانية، فقال: نفضل في سوريا إسلاما أشعريا أو صوفيا يشارك في السياسة وليس إسلاما سياسيا يفرض نفسه عليها. تحدث أيضا عن الرغبة بسوريا أنها واحدة لا تقسم، يمكن أن لا تقسم، يمكن أن توسع ولا تقسم. هي جملة طرحت إشارات استفهام حول بلي وديت أو مناف طلاس
مناف طلاس كيا مناف طلاس كسك كو دنافا ارتشا سوريا دابيش خوبا فيويجي فرمانداركي بربر مزنبو دنافا ارتشا بري يا اسد كسكي نزيكي يكتيا سوفيت بو طلازجي حتى بهارا عربي بحمان الرنجي بو يلي بشتكو بشار اسد راستي هاتا سرد صالات بشتي دوسي صالان او جكار درخست ايدي او جي برپرسیارێکی ئارتێشە سووریایە بوو کەسێکی بخۆ سیکولارە ئالمانیا یانی لایکە و دەستپێکە دەچە تورکیایە پشتڕاژی دچە فەڕەنسای نەهاژی لە فەڕەنسایە نەها بەریا دوو ڕۆژان لە پاریسێ لە زانینگەها پاریسێ یا سیاسەتێدا لە وەردا سیمینارێکدا لەسەر سووریایە بەحسەڤەیەکی کرد و لە سووریایە مسلمان هەنا ئیسلام هەنا لێ ئیسلامێکی سیاسی نەکاری سووریایە بەڕێوە بە و نەکاری ئارتێشێژی ئاوا بکە و بەحسا دە هەمان دەمێدا بەحسا vەیەکێ کرد یەکێتیە سووریایە divê bê parastin lê gerek Sûriya bê berfirêkirin. Bê berfirêkirin meعنیاوی ew e ku li Sûriya bi avayek ji avayan bibe lamerkezî her kesek li astê herêmên xwe de desalatekî wî hebe, mafê wî hebe, destûrî hebe. Di heman demê de behsa vêyekê kir gerek artêşekî علمانî سیکولار be û ew artêş bi çavekî غیری مذهبی غیری قومی li hemû Sûriyayê binere. Di heman demê de tiştekî herî balkêş û giring got bi 10,000 generalên berê ya Beşar el-Esed re têkiliyê min hene û em dikarin bewan re di demê pêş de artêşekî nû li Sûriyayê ava bikin û heta bi avayekî narastarast بحثا vegera xwe kir ji bo Sûriyayê. Ew li ku menaf li ku vêyekê dibêje li Ferensa dibêje. Gelo li Ferensa sîmînarekî wisa li zanîngeha siyasetê de ku di destê dewletê daye bi bê agadariya dewletê de tiştekî wisa çê dibe mumkin nîne. Li heman demê de behsa vêyekê kir ku rola Tirkiyeyê di rûxandina rejimê Esed giring e lê dîsa dubare dike dibêje artêşekî îslamî mezhebî ne çareser ye. Yani devir de jî hem behsa rola Tirkiyeyê dike hem rexneyan bi avayekî nerast û rast li mantıqa siyasî ji bo pêşeroja Sûriyeyê ya Tirkiyeyê dike. Di heman demê de gelo mirov dikarî bêje ku menaf ku bavê wî wek min got zelamekî yekêtiya Sovyetê bûye niha tu tekiliyewî bi Rûsyayê ranebin ez bawer nakim. Ji xwe Ehmed el-Şerع Colanî beriya du sê rojan derke televizyona Elîxbariya li wir de daxiyanî pir bêserûber dan mirov nizane yani ew nehazir bû an jî çi bû yani derman dabûn wî ew serxweş bû bi rastî min bi xwe jî fam nekir yani li ser her tiştî axivî li ser her tiştî bi avayekî pir seqet axivî destpêkê li ser aborî axift piştre li ser meseleya Qesedê axift ku tekiliya wan bi Qesedê hêjî berdewam dikin diyalog berdewam dikin lê ew parçebûnê qebûl nakin sankî Qesedê heta niha behsa parçebûnê kiriye behsa dewletê kiriye heger ku dewletekî Kurdî çê bibe Qeseda Sûriyayê parçe bike wê li Îrlanda û li İspanyayê Katalan jî dewletekî çê bikin helbikî Katalan federasyona Îrlanda ji federasyon jî wê datir dewlet di nav dewletê da ye yani sîstema Îrlanda alaya xwe heye perêya xwe heye siyaseta xwe derve heye tamamen federal e lê di nav coğrafiyaya United Kingdom da ye yani coğrafiyayekî berfirê ku têda lê her tiştê xwe ser bi xwe ye yani heta behsa vêyekê kir yani Texas bû çi bû bajarekî Emerîka kir ku ew jî ser bi xwe dibin
عجايب أو جكوهات يعني تكساز واس باورم بحسابي كده هجركو خلتنا أو جي سر بخوده بر عجايب آخفت برزقيكين تكنيكي بر مزن هبون بقى يعني أو برنامج لايف جي نبو يعني عجايب وهر كسي كسكي تشتك جي في عم نكرت قال كسان او لسوريا ابيك جمر راشن من جهنك هفالان راشن ام جيشت النيرينك يوسا هاو باش قالوا دفردا برزبيكك هي او جامير قد او جولاني قد كتابك خويندية لسر سياستي لسر دولتي يعني جغيني جهادي تشتكي دنيا دزانة نزانة براسي ما اوجي فام نكرت لو ما جي ايدي خويا دكاب وڵاتên جیهانی گەشت بنە قەناعەتێکی وسا ئیدی تشتێک بە ناوێ ئەحمەد ئەلشەرع هەبی بمینێ لێدە هەمان دەمێدا ئیدی کەسێن مینە من ناف تەڵاس وەرن سەر دەسەڵاتداریە ئاژی نێزی دەسەڵاتداریە بن ئاژی ستونا هەری مەزنیان دەولەتێک و ئارتێشە ئاوا بکەن و ئەوژی بە ئاگاهیەن هەموو ئالیان دەبێت نەتەنێ فەڕەنسا ئەمریکا فەڕەنسا بەریتانیا تورکیا حتا رووسیاژی یعنی مرۆڤ بهێنێ تشتێکی وستا دکا جامێر دەبێژێت تکلیا من بە 10,000 سوبایی و جەنەڕاڵێن بەرێ یا سووریایە هەیە ئەv ئینسانێ نیشتیمان پەروەرن ئەv دikarin ئارتێشێکی نو ئاوا بکەن و دە هەمان دەمێدا ئەحمەد شەرع ڕەت ناکە شیرەتان لێ دکە شیرەتان لێ دکە ئەv تێ وێواتایە هەواڵن هێژە دەدەمێ پێشدا لە سووریایدا گۆڕتنێن مەزن چێ دەبن و حتاک و بەڕاستیژی ئەو گۆڕتن چێ نەبن ممکن نینە نە دروز نە عەلەوی نە کورد بە حکوومەتە الشرع لە هەفدیتنێ بکەن اتفاقان بکەن اتفاق جی بکەن وەک اتفاقا مەها ئادارێ بوو مارتێ بوو کەنگی بوو ئەو دەهێ مارتێ وەز باوەڕم ئەو لەسەر هەشت مادیان لە هەف کرد لێ تشتێک ژێ چێ نەبوو ئاژی چەند جارە هەفدیتن دەناوبەرە دوان و دروزان چێ بووە لێ تشتێک چێ نابێ هەفدیتن دەناوبەرە وان و هەنێک عەلەویان هەیە بە ئاریکاریە عەلەویەن نێزیکی دەوڵەتە تورکیای لە تورکیایە لێ تشتێک ژێ دەرناکەوە ji bo ku ئەحمەد الشەرع و هەیئەت تەحریر الشام و ئیسلامی سیاسی بەگشتی ji bo wê nabe dewletekî ava bike ئیسلامی سیاسی tenê ji bo wê debe rêkê paqij bike ew rêkên ku mîn têda hene van mînane bi xwe de biteqîne paqij bike ew pîsatî hemî ji holê rake deriyê pêşiya İsraîl û Amerîkayê û Rojava da vekê û bevê rengî jî piştre hêdî ew îslamî siyasî bi helîn û dawî lê bîne mirov li Sûriyayê da jî tiştekî wisa heta niha dibîne ji xênî wê çareseriyekî dinê mirov nabîne îro min xwast li ser van du mijarana باخفم هێویدارم سوودمەند بەبێ و هێویدارم هونجی بکارەبن دۆست و هەواڵی خۆرە بێژن کو ئەو کەناڵ بێ ببن ئابۆنە تێدا سوبسکرایب بکەن و هەر کەسێکژی پرسیارێوی هەبێ بە کوردیەکی خۆشک ڕێک و ڕەوان بنویسن ئەزێ هەوڵ بدەم بەرسیفێنوە یەک بێک بدەم هەگەرکو ئەو پرسیار بن سپاس ژوەراک و حتا نەها هون بەمەڕابوون لەمە دنەرن کەسێن کو لایک دکەن بە تایبەتیژی کەسێن کو سوبسکرایب نەکردنا ئانجی ئابۆنە نەکردنا ئابۆنە بکەن و دۆست و هەواڵی خۆرا بێژن ببن ئابۆنە دەم باش سلااو حرمەت